بەناوی خۆی بەخشندە و میرەبان سڵاو هاورانی خۆشەویستم خۆشحاڵین لە ڤیدیۆیەکی تری فێرکاری یەکتری ئەبینینەوە. لەم ڤیدیۆ باسی فانکشنی لارج ئان سمۆڵ ئەکەین و جیاوازەکەی لەگەڵ ماکس ئان مینیە چییە و بزانین سوودی چییە لە ئیشی ڕۆژانە. و ئاگاداربوون لە هەر ڤیدیۆیەکی تازە کلیکی سەبسکرایب بکەن، پاشان زەنگۆڵەکە و دوای ئەوە کلیکی ئۆڵ بکەن. ئەمە نمونەی ئەو ئێکسل شیتەیە کە لە یەکێک لە دەرسەکانە باسی فانکشنی دەی دیفرێنسمان کرد کە لە ڕێوە توانیمان تەمەنی ئەم کەسانە دەروێنین لە ڕێ بەکارهێنانی دەی دیفرێنس. ئەگەر نازانی فانکشنی دەی دیفرێنس بەکاربێنیت، ئەوە لینکی ڤیدیۆکەتان لە دیسکریپشنی ئەم ڤیدیۆیەوە دانێم و بە درو درێژی باسمان کرد. ئێستا گەرمانەوێت گەورەترین تەمەن و بچووترین تەمەن دەربێنین، ئەوە لە ڕێی ماکس و مینی ئەتوانین ئەم کارە بکەین و زۆر بەشتان پێی ئاشنان، بەڵام ئەمڕۆ جیاوازەکەی لەگەڵ لارج و سمۆڵە باسەکەی یەکسان یەکە نووسین دوایەوە نووسین ماکس کەوانەیە ەکەینەوە ئەو ژمارانەی کە ئەمانەوێت گەوریترینیان دەربێنین دیاریەکەین. لەسەرەوە کلیکەکەم تا خوارەوە دوایەوە کەوانەکە داخەم و ئینتەرەکەم ئەبینین گەورەترین ژمارە 46ە. وەگەر بنەوێت بچووکترین ژمارە دەربێنم لەم لیستەیە یەکسانی گە نووسم مە نووسم مینی مین کەوانەیە کەمەوە ئەم ژمارە دیاریەکەم ئەم لیستە کەوانەکە داخەم و ئینتەرەکەم ئەبینین کە بچووترین ژمارە 24ە. ئەمە تا ئێستا ئاساییە، بەڵام ئەگەر مانەوێت ئێمە سێ دانە بە تەسەسول لە گەورەترین ژمارە دەربێنین و یاخود سێ دانە لە بچووکترین ژمارە بە تەسەسول دەربێنین، ئەویش لە ڕێبەکارهێنانی فانکشنی لارجەوەیە. گریمان ئەمانەوێت گەورەترین تەمەنی یەکەم دەربێنین بە بۆی لەبەرچاوتان بێت. ئێستا ئێمە ئەمانەوێت سێ گەورەترین تەمەن دەربێنین بە تەسەلسول. لەبەرەوە لە ڕێی ماکس و مینیەوە ناتوانین ئەمە بکەین، چونکە تەنها یەک ژمارە ئەگەڕێنێتەوە. ئێستا بۆ چارەسەری ئەمە ئەنووسین یەکسانە لارج تا بێکەکەم خۆی تەواوی یەکات لێرە بینی نووسراوە ئەڕێی. ئەڕێی واتە ئەتوانیت کۆڵۆمێک دیاری بکەیت و ئەتوانین چەند کۆڵۆمێکش دیاری بکەیت، کەواتە ئەڕێی زیاترە لە کۆڵۆمێک تەقریبەن ئەتوانی پێی بڵێین تەیبڵێک ئەتوانی دیاری بکەیت. لەبەرەوەی ئێمە تەنها یەک ستوونمان هەیە، ئەم ستوونە دیاریەکەم بەم شێوەیە دوایوە کۆمایەکی ئێمە لەباتی ئەم کەیە کە خۆی وەکو یارمەتیدەرێک نووسیوێتی تۆ ئەتوانی پێی بڵێی چەندەم دانەم بۆ بێنە تەسەلسولەکەیەتی. من ئەمەوێت لێرای یەکەم گەورەترین ژمارەم بۆ بدۆزێتەوە کەوانەکە داخەم کە عینەن ئیشی ماکسەکە ئەبینین 46ی هێنا. ئێستا ئەگەر بمەوێت دووەم گەورەترین ژمارە بێنم، ئەمانە هەمی کۆپیەکەم بۆ ئەوەی نەینووسمەوە و لێرە چیەکەم دەبڵ کلیکەکەم و لەباتیەوە یەکەم گەورەترین ژمارە بێنێت ئەمە دیاریەکەم ئەیکەم بە دوو کەواتە نووسین لارج ئەو لیستێک کە ئەمەوێت دیاری بکەین. تەوانە ئەمە لەبەرەوەی بە دراگ و درۆ پێنام لیستەکەی هاتە خوارەوە. لێرە ڕقم دوومان نووسی کەواتە دووەم گەورەترین ژمارە لەم لیستە دەربێنە ئینتەرەکەین ئەبینین لە دوای 46 گەورەترین ژمارە 41ە. بە هەمان شێوە بۆ ئەمیش بە ئەمە سەلەکتەکە بەرمەوە سەرەوە جارێ پێشەم شتێک کلیکەکەی تو ڕایە پێشیت، من ئەمێت سێیەم گەورەترین ژمارەم بۆ بێنێت ئەبینین 40ە کەواتە 40 41 46 کە زۆر بەسوودە لە هەنی حاڵەتە ئەتوانی بەکاری بێنین. عکسی ئەومان هەیە سمۆڵە. سمۆڵ چۆن بەکارهێنین؟ ئەتوانین بنووسین بچووکترین تەمەن، یەکەم بچووکترین تەمەن. ئێستا ئەمەوێت یەکەم بچووکترین تەمەن بێنم، یەکسانێکەکە نووسم و نووسم سمۆڵ. تابێکەکەم خۆی تەواویەکات عینەشت داوای ئەڕێیەکات ئەتوانی کۆڵۆمێک یا زیاتر دیاری بکەیت بەم شێوەیە. دوایەوە کۆمایەکی هێنێ لەباتی کەیەکە ئەمە ئەنووسین یەکەم بچووکترین ژمارەمان بۆ بێنە کە عینەن ئیشی مینی ئەگات بەم شێوەیە سەرگین 24 یەکەم بچووکترین ژمارەیە لە لیستەکەیە. بە هەمان شێوە نووسم سمۆڵ و لیستەکە دیاریەکەم کۆمایەکی ئەمێ دوای ئەوە نووسم دوو واتە دووەم بچووکترین ژمارەم لەو لیستەیە بۆ بێنە کە سیە یەکسانێکەکەم ئەنووسم سمۆڵ و لیستەکە دیاریەکەم دوایەوە کۆمایەکەکەم و سێ ئەنووسم واتە سێیەم بچووکترین ژمارە لەو لیستە کە ئەکاتە سی سێرەکەین دوو سی تیا لەبەرەوە ئەوی حساب کردەوە بە دووەم بچووکترین ژمارە لە لیستەکەیە. ئەمە شێوازی بەکارهێنانی فانکشنی لارج و سمۆڵ و جیاوازەکەی لەگەڵ ماکس و مینیە. هیوادارم کە جێگەی سوود بێت بۆ هەموو لایەک و گەرم ڤیدیۆیە بەسوودە ئەوە شێری بکەن بۆ ئەوەی کەسی تر کە نایزانێت سوودی لێ ببینێت
و تا ڤیدیۆیەکی تر و بە یەک گەشتنەوەیەکی تر خواحافیز خواتان لەگەڵ